بەدەستکردنی خەڵک. کاگنە و شیروان یەکێک لە پێرسپێکتیڤ و میتۆدە زۆر ئەساسیەکان کە بەکاری هێنا وەکو چۆن بەشێک لە توێژەراوانی بواری سەرکردایەتی و لیدەرشیپ جەختی لە یەکەنەوە بڕوای تەواوی بە پێگەیاندنی گەنج و خەڵکی تر هەبوو لە قیادەکردنە. کاگنە و شیروان بەباشی ئەو ڕاستەی ئەزانی کە سەرکردایەتی کردن مڵکی ئەو مڵکی ئەوانە نیە کە ئێستا قیادی ئەمیلەتاکەن، بەڵکو بەرپرسیارەتی ئەوانە کە ئەم مەسئولیەتە بگوازنەوە بۆ خەڵکی تر و خەڵکی تر پێبگێن و لە دوای خۆیانە خەڵکێکی بە درێژە بە ڕێبازەکەیان بدا. من مطمئینم لەوەی کە کاریگەری نەوشیروان مستەفا لە دوای کۆچە جەستەیەکەیەوە زیاترە بێت لە هەرێمی کوردستان، چونکە خەڵک بەڕوونی بیروباوەڕی کاگنە و شیروانی بۆ ڕوونبووەتەوە کە سیاسەتی بە ئەخلاقەوە کرد، سیاسەتی بە ئاکارەوە کرد، سیاسەتی نەکرد بە کەناڵێک بۆ خۆ دەوڵەمەندکردن و بازرگانی کردن، بەڵکو کردیە کەناڵێک بۆ بەهێزکردنی خەڵک.